دیسانەوە بەناوی خوای گەورە و میهرەبان قوتابیانی ئەزیز و خۆشەویست مامۆستا ئیسماعیل سەباحم ئەمڕۆکە لە خزمەت ئێوەی ئەزیز و شیرندام بۆ ئەوەی بابەتێکی زۆر گرنگتان بە ناوی چاوگ بۆ ڕوون بکەمەوە قوتابیانی ئازیز لەگەڵمدا بن ئەم بابەتەمان دیسانەوە وەڵا هەموو بابەتەکانمان گرنگە ئاگام لێ لە هەموو ڤیدیۆکان گوتم یعنی بابەتەکە گرنگە و گرنگە مامۆستا ئەوە گرنگە ئەوە گرنگە چیتکمان هەیە گرنگە وەڵا هەموو گرنگە هەموو دێتەوە پێشمان مادەم هەموو دێتەوە پێشمان ئەمە دەبی تەواو بڵێن هەمووی گرنگە چونکە بەڕاستی دێتەوە پێشمان لۆیە هەموو شتێکمان پێ گرنگە چاوگ کۆتا بابەتەکە لەم ساڵی خوێندنی باس دەکەین کە بابەتێکی زۆر گرنگە دیسانەوە گوتمان بەشێکە لە بەشەکانی ئاخاوتن چاو دەڵێ وشەیەکە کردەوەیەک پیشان دەدا بەڵام نادرێتە پاڵ کەسێک یان شتێک ئەو خاڵە زۆر گرنگە چاو کردەوە پیشاندا بەڵام نادرێتە پاڵ کەسێک یان شتێک کاتیشی تێدا نییە ئا ئەوە دوو مواصفات وە سەرچاوەی بۆ دروستکردنی هەموو جۆرە کارێک. چاوگ سەرچاوەی بۆ دروستکردنی هەموو جۆرە کارێک. چاوگ چییە؟ چاوگ گڵی بریتییە لەو وشەیە کە ئەمە دەیخوێنینەوە وەرزانین کردەوەک ڕوویدایە بەڵام ئەوەی کە گرنگە لە چاوگدا ئەوەیە یەکەم شت نەدراوەتە پاڵ کەسێک واتە نازانین کێ ئیشەکەی ئەنجام دا چونکە بکەری ئەوانەی نییە بە هیچ شێوەیەک چونکە نەدرێتە پاڵ کەسێک واروا کاتی تێدا نییە خاڵێکی کە زۆر گرنگە کە ئەمە دەڵێن کاتی تێدا نییە قوتابیان یانی نازانین ڕابردووە یان ڕانەبردووە ڕوویدا یان ڕووی نەدا یان بەتەنها ڕووداتن ئەو تێدا نییە خاڵیش دیکە کە زۆر گرنگ خاڵی سێمە ئەوەیە کە چاو سەرچاوی دروستنی هەموو جۆرە کارێک واتە ئێمە لە چاوگەوە کار دروست دەکەین قوتابیانی ئازیز چاوگ عاتن بۆی دەیناسینەوە بە پیتی نون کۆتایی دێتن باشە بە پیتی نون کۆتایی دێت واروا پێش پیتی نونەکە یان ئەلیفمان هەیە یان وێمان هەیە یان یمان هەیە یانیش ئەوەتا بوونە دێمان هەیە یانیش تێمان هەیە هەر کاتێک لە پێش پیتی نون یەک لەو پیتانەمان هەبوو ئەو وشەیە هەموو پێکەوە پێ دەوترێت چاوگ بەڵام 198 ئەو قسەیە تەواو بۆ نمونە کاتێک دەڵێین بردن ئایا بردن چ قوتابیانی ئەزیز تەماشا دەکەین بردن کردەوە کردەوەی پیشان دەدات بەڵام ئەو کردەوەیە نەدراوەتە پاڵ کەسێک و هەروە کاتی شتێدا نییە و هەروە قوتابیانی ئەزیز دەتوانین بەهۆی ئەم چاوگەوە بەهۆی ئەم وشەیەوە کە ونەکە لێدا دەبێت س دروستکەین کار دروستکەین ها برد برد دەبێتە کار تەماشا کەین قوتابیان ئەزیز پێشی پیتن چمان هەیە دیمان هەیە هەر دەنگی دێمان هەیە کەواتە بردن پێی دەوترێت چاوگێکی دالی و هەروەها چاوگە چاوگێکی دالیشە بۆ نمونە دەڵێ ئەو نمونامە هەیە دەڵێ کێشان برژان کردنەوە نووسن بڕینەوە هێنان فرۆشتن وەرگرتن چنین هەڵبژاردن وەرین بۆ نمونە نمونەمان گەلە گەلک زۆرە چوونمان هەیە بوونمان هەیە درونمان هەیە هەمووانە پێیان دەوترێ چاوگ چکات تەمەشا دەکەین کردەوەی پیشاندن بەڵام نەدراوەتە پاڵ کەسێک و هەروە کەس تێدا نییە و کاتیش تێدا نییە و دەتوانن کاری لێوە دروست بکەین نمونە لە بۆ هەندێک ڕستەی کە چاویش تێدا دەڵێ وەرزشکردن لەش بەهێز دەکاتن کە دەڵێ وەرزشکردن لەش بەهێز دەکات قوتابیان ئەزیز وەرزشکردن پێی دەوترێت چاوگ وەرزشکردن پێی دەوترێت چاوگ تەماشاکەن چاوگێکی دالیە چونکە پێش پیتنەکە دەنگی دێمان هەیە خوێندن ئاسۆی بیرکردنەوە فراوان دەکا، خوێندن بە هەمان شێوە چاوگە، بیرکردنەوە بە هەمان شێوە چاوگە. هەرچ کە بە پیتی نوون کۆتایی دێ ئەوە بریتیە لە پاشگر. نووسینی هۆنراوەکەم تەواو کرد، نووسین پێی دەوترێت چاوگ. گۆڕینەوەی کەلوپەل قەدەغەیە، گۆڕینەوە بریتیە لە چاوگ. ئەم خانوو بۆ فرۆشتنە، فرۆشتن بە هەمان شێوە بریتیە لە چاوگ. جا چاوگەکان بۆی دەناسینەوە کە کردووە پیشان بدەن بەڵام کار و کەسیان تێدا یاخود کات و کار و کەسیشیان تێدا نییە بەڵام توان کار دروست بکەم بابێن ماسفاتەکانی چاوگ وەربگرین بزانین تایبەتمەندەکانی چاوگ چییە قوتابیانی ئازیز تایبەتمەندەکانی چاوگ ئەوەیە لە زمانی کوردیدا چاوگ بە پیتی نون کۆتایی دێ باشە ئەو نە پێی دەوترێ نونی چاوگ ئەوەیە خاڵش کە دەڵێ بەلادانی نونی چاوگ کاری ڕابردووی نزیک دروست دەبێتن یعنی چ ئەمونە کاتە کە دەڵێ هاتن ئەگەر نونەکە لێ لادەتە هات هات کاری ڕابردوو نزیکە یان بۆ نە کاتە کە دەڵێ فرۆشتن فرۆشتن چاوگە نونەکە لێ لادەتە فرۆشت فرۆشت کاری ڕابردووی نزیکە یان بۆ نە کاتە کە دەڵێن بڵاوکردەوە ئا بڵاوکردنەوە نونەکە لێ لادەتە بڵاو کردەوە بڵاو کردەوە کاری ڕابردوو نزیکە لە چاوجی بڵاوکردنەوە وەرگیرایە دەڵێت بەشێک لە چاوەکان پێویستە بە پاشگری ئەوە هەیە هەندێک چاوگمان هەیە تا ئەوەی لەوە زیاد نەکەین واتە نادا بەدەست ئێستا بۆ منە خولانەوە ئا خولان لەگەڵ ئەوە شەکانەوە شەکان لەگەڵ ئەوە کە ئەوەی لە بۆ زیاد دەکەی ئەو واتا دەبرسەوە ئەو پێی دەوترێ ئەو چاوگانە کە پێویستە بە پاشگری ئەوە هەیە بۆی واتای تەواو بدەم بەدەستەوە دەڵێ بەشێک لە چاوکان کە پێویستە بە پاشگری ئەوەی ئەو واتای تەواو دەبەسەوە خولانەوەیە شەکانەوەیە کۆمەڵێک چاوج دیکەمان هەیە حال حەزر ناتۆ بیرم کاکە پیر بینی دەردە پیریە. هەموو شتەکان دەم دەست لە بۆت نایەتن. یاڵا خۆ ئەمە ئاوات بۆکانی 2017 نینە دەم دەست بەندمان لەوە بێت و شتەکانمان لەوە بێتن. یاڵا علا کولی دەڵێ چاوە کاتێکی دیاریکراوی نییە. یعنی چ؟ یعنی چاوە کاتی نییە. کە چاوگ دەنووسن وشەی چاوگەکە بۆ منە کاتێک دەڵێن بردن، ئێ باشە بردن ڕابردووە ڕانەبردووە نازانین، نازانین ڕابردووە ڕانەبردووە. چاوگە کاتی تێدا نییە، لێ چاوگەکان کاتیان تێدا نییە. لە زمانی کورددا چەند زۆری چاوگمان هەیە؟ 5 زۆری چاوگمان هەیە. بە پیتی پێش نونەکە دەناسرێنەوە. یعنی چاوگەکان چۆن زانین چەند چاوگمان هەیە؟ تەماشا پیتی پێش نونەکە دەکەین. چەند زۆری چاوگمان هەیە؟ 5 زۆری چاوگمان هەیە. با بزانین چاوگەکان چ چن. قوتابیانی ئەزیز و خۆشەویست و لە دڵا شێرن، ئێوە دڵن گوڵن خونسەی سەرچڵن، تەماشای بکەن ئەم 5 زۆری چاوگەمان هەیە. دەڵێن چی؟ چاوگی دالی، یائی، تائی، واوی، ئەلیفی. تەماشاکەم پێش پیتی نونەکە چی پیتەکمان هەبی چاوەکە بەناوی بکرێت. ئێستا پێش پیتی نون دالمان هەیە، لێ چاو بکرێت چاوگی دالی. چاوگی دالی وەکو چی؟ خوێندن، بردن، کردن. ئا دەڵێ پێتۆ لە وتلە ئایا خوێندن چ جۆرە چاوگێکە؟ دەڵێ مامۆستا پێشی پیتی نونەکە چ پیتەکمان هەیە؟ د، کەواتە خوێندن چاوگێکی دالیە. کردن پێش پیتی نونەکە چ پیتەکمان هەیە؟ د، کەواتە کردن چاوگێکی دالیە. چاوگی یائی واتە پێشی نونەکە یامان هەیە. نووسین پێش نونەکە چمان هەیە؟ یامان هەیە. بڕین پێش نونەکە یامان هەیە. سڕین پێش نونەکە یامان هەیە. کەواتە ئەوە هەرسێکیان چاوگی یائینە. چاوگی تائی کە بە پیتی تن کۆتایی دێ، ئا پێش پیتی نونەکە تەمان هەیە. بەستن پێش نونەکە تەمان هەیە، بەستن چاوگەش تایە. فرۆشتن تەمان هەیە، چاوگەش تایە. هاتن چاوگەشی تایە، چونکە پشت نونەکە تەمان هەیە. چاوگی واوی واتە پێش نونەکە وامان هەبێ. چوون وامان هەیە، بوون وامان هەیە، درون وامان هەیە. ئەوانە پێیان ترێت چاوگی واوی، چونکە پێش پیتی نونەکە دەنگی چمان هەیە، واروە دەنگی وێمان هەیە کە پێی دەوترێت واو، ئەگۆ خافێرکراینە. چاوگی ئەلیفیمان هەیە. ئەلیفی هەستە لەکان دەڵێ ئەلفێ، بەڵام بەخۆی ئەلیفی تەواوە. علا کولی ئەمە لێ دەگەڕین. دارەکە بە خواری گەورە بە، هەر بە خواری گەورە بی. سووتان پێش پیتی نونەکە ئەلیفمان هەیە، لێ سووتان چاوگێکی ئەلیفیە. دڕان پێش پیتی نونەکە ئەلیفمان هەیە، چاوگی دڕان ئەلیفیە. برژان چاوگێکی ئەلیفە، چونکە پێش پیتی نون چمان هەیە؟ ئەلیفمان هەیە. خاڵەچکە کە زۆر لەبیر نەکەین قوتابیانی ئەزیز، پێم وایە زۆرش گرنگە تێبینیە. دەڵێ بۆ ناسینەوەی چاوگ، بۆ ناسینەوەی چاوگ قوتابیانی ئەزیز مەرجە پیتی نون لا بدەین کارمان بۆ دروست بێت. ئەگەر کار دروست نەبوو ئەو وشەکە چاوگ نییە. قوتابیانی ئەزیز کاتێک کە دەمانێت وشە تەماشا بزانین وشەیە چاوگ یان چاوگ نییە، دێن سەکەین، دێن نونەکەی لێ لا بدەین. ئەگەر کارمان لە بۆ دروست بوو ئەو دەکات چاوگە، ئەگەر کارمان لە بۆ دروست نەبوو دەکات چاوگ نییە. بۆ نمونە هەورامان تەماشا دەکەی پێش پیتی نون ئەلیفمان هەیە، کەواتە هەورامان چاوگەش ئەلفیە؟ نا، دەی فکر کەم وەزارێ بزانم هەو یان هەو نییە. نونەکەی لادا. هەوراما، ئایا هەوراما کارە؟ نەخێر کار نییە. وەردە توژم برێ کارە بە قورئان. تێگەیشتی؟ سەرخڕ. هەورامان کار نییە. لۆیە هەورامان ناوتە چاوگ، بەڵکو ناو. سەربان، ها دام لە سەربا، ئێ سەربا خۆ کار نییە، وەنیە؟ ئافەرین. لۆیە سەربانش بریتە لە ناو. نازەنین چاوگە چی یایە؟ نە مامۆستا خۆ نازەنی، نازەنی خۆ کار نییە، کەواتە نازەنینیش چاوگ نییە. پەخشان، دام لێ پەخشان نەخێر غەڵەتە. کە پیتی نەکرد لادەن قوتابیانی ئەزیز، ئەو وشانە کارمان لە بۆ دروست ناکە، کەواتە ئەوانە بریتی نین لە چاو، واتە چاو نینە. بەڵام تەماشایکە بۆ منە کاتێک دەڵێ هێنان، یان دەبی چاوگ بی نونەکە لێ دەڵێ هێنا. ئایا هێنا کارە؟ ئەرێ وەڵا هێنا کارە. کەواتە هێنان چییە؟ هێنان چاوگە، هێنا بریتە لە کار. مردن، دەتوانین بڵێین مرد. ئایا مرد کارە؟ بەڵێ. کەواتە مردنش بریتە لە چاوگ، چونکە چاوگ سەرچاوی بۆ دروستکردنی کار. بۆیە قوتابیانی ئەزیز و خۆشەویست و لە دڵا شیرین لەبیر نەکەین بەم شێوەیە هاتینە کۆتایی بابەتی ڕوونکردنەوەی چاوگ. بە هیوام سوتان لە تەواوی ڤیدیۆکانی ئێمە وەرگرت بێتن و لە دوعای خێر بێبەشمان نەکەن، لە بۆ خۆم، لە بۆ دایک و باوکمان، لە بۆ ئەو کەسانێک کە هاوکارمان بن تاوەکو ئەم ڤیدیۆیانە بۆ ئێوەی خۆشەویست و لە دڵا شیرین ڕوون بکەینەوە. بە هیوام لە دوعای خێر بێبەشمان مەکەن. لەبیرتان نەچێت لە یوتیوبەکەی خۆمدا سەرجەم بابەتەکانی پۆلی 7، 8، 9، 10، 11، 12 تێیدا بڵاو کراوەتەوە. توانن هەم بە خۆتان هەم ئەو کەسانی ئەزیزن لاتان لە مەرحەلەکانی پێش خۆتان یان دوای خۆتانم سوود لە ڤیدیۆکانمان وەربگرن. بە سەرجەم ڕاهێنانەکانی شەو لە بۆ ئێوەی خۆشەویست و لە دڵا شیرینمان ڕوون کردووەتەوە. تا شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. لەبیرتان نەچی ئینسان مرۆڤ نە گۆشتی دەخورێ، نە پێستەی دەکرێتە جلوبەرێک، یاخود نەدەکرێتە فەرش و ڕایەخ و مافور. کەواتە ئینسان ئەگەر نە گۆشتی بخورێ نە پێستی بکریتە جلوبەرگ نە ئێسکەکەی دەکرێتە دارەکە وەکو ستونێک بەکار بێتن تاوەکو سەقفەش پێ ڕاگیرێ. ئینسان ئەگەر هیچ ماسەفاتێکی ئەو لەو سێ ماسەفات تێدا نەبیتن ئەدی ئینسان ئەگەر وەفای نەبیتن ڕەوشتێکی جوانی نەبیتن ئەو ئینسانە لە بۆچی بژیتن لۆیە لەبیرتان نەچی مادەم نە گۆشت دەخورێ نە پێست دەکرێتە جل و بەرگ و فەرش و ڕایەخ نە ئێسکەکە دەکرێتە ستونێک تاوەکو سەقفێکی پێ ڕابگیرێتن ئەگەر وەفا و ئەگەر ڕێزێکی جوانمان لە بەرامبەرەکەی خۆمان نەنا و هەروەها وەفایەکمان بۆ بەرامبەرەکەمان نەبوو، ئێمە بۆچی بژین؟ ئێمە نەژین باشترە. تەبعەن لەبیر مەکەن ڕێز، وەفا جوانترین سیفەتە کە لە هەموو ئینسانێک و مرۆڤێکدا هەبێتن. بۆیە دەڵێم وەفا هەتاوەکو بێوەفا نەبن لە پۆلی هەشت و نۆ و دە و 11 و دوازدەش لەگەڵ خۆمان بن تا شیکای ڕایەنەکە هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و بەرەکاته.